ئازان سلاوتان لێبێت دیارە گرژی و ئالۆزیەکانی بەغدا بەردەوامی هەیە هەروەها سەنجارێکی شەباس لە کاندیندی سەرۆک کۆمار هەروەها باس لەوەش دەکرێت کۆمەڵێک پۆست گۆڕانکاریان بەسەر هاتووە هەروەها باس لەوە دەکرێت کەوە جارێکی دیکە پەرلەمان دادنیشێتەوە بۆ ئەوەی متمانە لە سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی عێراق بگرێتەوە کۆمەڵێک پرس هەیە ئێستا لە بەغدا تاوەکو ئێستا قسە و باسی زۆری لەبارەوە دەکرێت بە دیاریکراویش گۆڕانکاریەکان لە پۆستی سەرۆک کۆمار من ئێستا میوانێکم لەگەڵا ئەویش ڕابیع خان بەرپرسی مەڵبەندی یەکێتی لە بەغدا لەگەڵم دەبێت ڕابیع خان سڵاو لێبی یەکێتی گۆڕانکاری کردووە خۆی بە دەربارەی پێکهێنانی حکومەتی داهاتووی عێراق تا ئێستا هیچ گۆڕانکاریەک لە هەڵوێستەکان نەبووە یەکێتی نیشتیمانی کوردستان پابەندە بە کاندیدی خۆی و پارتی دیموکراتی کوردستانیش بە هەمان شێوە و تەنانەت لەم دانیشتنەی کە تەحالفی ئیداری دەوڵەت دانیشتنی لەسەر کرد لەسەر بەرنامەی حکوومەتی داهاتوو یەکێتی نیشتیمانی کوردستان بەرنامەی خۆی پێشکەش کرد بۆ بەشداری لەم حکوومەتە و مەرجەکانی کە پەیوەستە بە ژیان و گوزەرانی هاوڵاتیانی کوردستان و مافەکانی هاوڵاتیانی کوردستان و هەرێمی کوردستان لە چوارچێوەی دەستوری عێراقا پارتی دیموکراتی کوردستانیش لەوانەیە هەندێک بابەتی پێیوەست بەخۆی کە لە بەرنامەیدا هەبووە بۆ بەشداریکردن لەم حکوومەتە ئەمانە تا ئێستا هەروەکو ڕابردوو هەر لایەنە و لەسەر هەڵوێستی خۆیەتی بۆ بەشداریکردن لە حکوومەتی داهاتوو و کاندیدیەکانی پۆستی سەرۆک کۆماری عێراقیش نەگۆڕاون خوێندنەوەی ئێوە بۆ دۆخی ئێستای بەغدا چۆنە بە تایبەتی ئەمڕۆ دۆخی بەغدا دۆخێکی نالەبارە لە ڕاستیدا کە تشرینیەکان ڕاستە بەناوی تشرینەکانە بەڵام زیاتر ڕەتی سەدرا کە خۆپیشاندانەکانیان دەستویان پێکردووە و بەرە و دانێ بەرە و ناوچەی سەوز بەڕێ بکەون لە گۆڕەپانی تەحریر و تا ئێستا پشێوێشی زۆر هەیە لە و ناوچەیە بە تایبەتی وا چاوەڕوان کرا ئەو دەبێت ئەگەر ئەمڕۆ کۆنتترۆل بکرێ و کۆتایی بە خۆپیشاندانەکان بێ ئەوە پەرلەمان دانیشتنەکانی خۆی لە چەند ڕۆژی داهاتوو دەست پێدەکات وەکو دانیشتنی ئاسایی بۆ کاری دیشتنەکان و کاری پەرلەمانی بۆ ئەوی گفتوگۆش بکەن لەسەر ئەوەی لایەنە سیاسەکان بۆ ئەوەی کەی دانیشتنی هەڵبژاردنی سەرۆک کۆمار ئەنجام بدرێ و لە دواییشدا تەکلیفکردنی کاندیدی ئیتایە چوارچێوەی هەمانجی بۆ پێکهێنانی حکوومەتی داهاتوو ئەوەی گرنگیشە لە لایەن یەکێتی نیشتیمانی کوردستان لە حکوومەتی داهاتوو تەنها پۆست نییە کە بە باز زیاتر لە پۆستەکان دەکرێت لەلایەن ڕاگەیاندنەکانەوە بەڵکو پێیوەستە بە مافی هاوڵاتیان و ژیان و گوزەرانی هاوڵاتیانی هەرێمی کوردستان ناوچە جێناکۆکەکان و هێزی پێشمەرگەی کوردستان و دەستکەوتەکانی گەلی کوردستان لە چوارچێوەی دەستوری عێراقا ئەمانە زیاتر داواکاریە سەرەکیەکانی یەکێتی نیشتیمانی کوردستانە بۆ بەشداریکردن لە حکوومەتی داهاتووی عێراق نەک تەنها بستین بەلای چەند وەزارەتێک یاخود چەند پۆستێک و پلەیەک ئەمانە گرنگی ئەو تۆیان نییە مقارنە بە بەراورد بە ماف و ژیان و گوزەرانی هاوڵاتیانی گەلی کوردستان ئەوە جێبیست بوو نەمەوتەکانی بەرپرسی مەڵبەندی یەکێتی نیشتیمانی کوردستان بوون لە بەغدا کە باسی لەوە کردەوە یەکێتی ئەوەندەی بەدوای باشترکردنی و خزمەتکردنی خەڵکی عێراق و هەرێمی کوردستانە ئەوەندە بیری لە وەرگرتنی پۆست و وەزارەت و هەروەها پۆستەکانی دیکەش نەکردو تۆ لە بەغدا